سڵاوتان لێبێ ئازیزان خۆشەویستان، خۆگرم لە کەناڵی بیرۆکە لە خزمەتی ئێوەی زێدە ئازیز و خۆشەویستدام. ئازیزان، ئێمە هێدی هێدی بە tool ەکاندا هاتینە خوارێ لەنێو Adobe Photoshop دا کە چۆن چۆنی کاریان پێ دەکرێ بە شکلێک لە شکلەکان. ئەو کۆرسەی کەوا ئێمە پێشکەشمان کردووە دەچێتە چوارچێوەی ناساندنی tool ەکان و کارکردنیان لەنێو Adobe Photoshop دا، یانی سەرەتایەکی زۆر زۆر سەرەتایە لە بۆ graphic design، ناچێتە چوارچێوەی ئەوەی کەوا تۆ برین وەکو professional ێک وەکو کەسێکی پێشکەوتوو لە بواری دیزاین کار بکەی، بەڵام سەرەتا ئەگەر تۆ نەزانی ئەو ئادات و tool انە کاریان چیە، چۆن چۆنی بەکاردێتن، ناتوانی ئەوەی لە نێو زهن و مێشکتدایە بیهێنیە برین سەر شاشە، بۆیە ناساندنیان لە جێگای خۆیەتی. ئێوە دەتوانن زیاتر و زیاتر گرنگی بە خۆتان بدەن لە ڕێگەی وانەی فێرکاری تر. جا ئازیزان خۆشەویستان، ئێمە ئەلێرە لە bucket ەکان تەواو بووین. لە bucket tool دوو جۆرمان هەبوو، برێ gradient و وەروە paint bucket tool. ئەوان دەچێتە چوارچێوەی کاری 3D لە نێو Adobe Photoshop دا، ڕەنگکاری کاری 3D. بۆیە ئێمە ئەوە دەپەڕێنین، ئەوە بۆ ئاستی پێشکەوتووە. دێینە سەر سێ tool ی تر کە کارەکانیان زۆر سادە و دیارە، ئەوانیش برێن blur tool و sharpen و وەروە نازانم نووسرا چیە، smudge ە، smudge tool ە، شتێکی وایە. زۆر okay بزانین کارەکانیان چیە و چۆن چۆنی ئێمە دەتوانین کارەکانی خۆمانیان لە ڕێگەی ئەم tool انە ڕای بکەین. ئازیزان خۆشەویستن، ئەگەر ئێمە بینە سەر blur tool، نمونە ئێستا ئێمە لێروکانە کارەکتەرێکمان هەیە بیێنینە پێش، دەبینین بڵێین کاتێک کەوا تۆ تەواو تەواو zoom دەکەی هەتا برێن ئەو کونانەی کەوا لەسەر پێستی ئەو دومچاوی ئەو بەڕێزە هەیە دەتوانی کاری لەسەر بکەی لە ڕێگەی blur کردن و مغەوەشکردنی بە شێوەیەک لە شکلەکان. لێرە blur بۆ زۆر کار و شوێن لە زۆر کار و شوێن بەکاردێتن، بەڵام با ئێمە تێبگەین چ کارێ. پێش هەموو شتێک زۆر میمە sample all layers ەکە active بێتن بۆ ئەوەی تۆ بتوانی layer ێکی بەتاڵ بکەیتەوە. کاتێک کەوا تۆ layer ێکی بەتاڵت کردەوە، هەر گۆڕانکاریەک کەوا لەسەر ئەو ڕسمە دەکەی لەسەر خودی layer ەکە خەزن دەبێت و هەروەها تەحەفوز بە خودی layer ەکە دەکاتن تاوەکو layer ەکەی شێواندنێکی نەکەوێتە سەر، وەکو خۆی بمێنێتن. ئەوە وەکو درعێک وایە لەسەر شاشەی مۆبایل بڵێین. ئێستا ئێمە بمانەوێ لەبەر ئەوەی sample all layer active ە دەتوانین ئەلێرە ئەو کارەی کەوا ئێستا دەمانەوێت تۆزێک ئەو کونانەی کەوا لەسەر پێستیە بڵێین مغەوەشی کەن یان هەر نەیهێڵین بە شکلێک لە شکلەکان بەو شێوەیە زۆر بە سانایی تۆ لەسەر خودی layer ەکە خەزن کرێ. ئێستا گەر ئەو layer ە بگرینەوە لای بەین چاوەکەی لاببەین دەبینین گۆڕانکارییەکە چۆن چۆنی ئەنجام دراوە. ئەوە بەشێکی سادەی کارکردنی tool ی blur ە، لەوانەیە کاری زۆر جۆراوجۆرتر و ناوازەتریشی پێ ئەنجام بدرێ. جا لێرە تۆ دەتوانی strength ەکەی یان strength ەکەی، strength یانی قوتی tool ەکەت زیاد کەی یان کەم بکەی، برێن کارکردنی بە قوت بێتن یان بێ قوت بێتن، هێدی هێدی هێواش بێتن لە 100 هەتا 0 و 1 تەیە دەتوانی برێن. کاتێک کەوا strength ەکەت کەم کردەوە، کاتێک کەوا تۆ کلیک دەکەی هێدی تر هێواشتر هەڵدەستێ بەچێ بە blur کردنی ئەو وێنەی کەوا ئێستا ئێمە لێرە هەمانە. بەم شکل و شێوەیەش لەسەر چ تەزیل بوو؟ لەسەر ئەو layer ەی کەوا ئێمە دروستمان کرد. با ئێمە هەر بەردەوام بین لە کارکردنمان لەسەر ئەم بەڕێزەی کەوا لێرە بوونی هەیە. زۆر okay، ئێستا دەتوانین برین کونەکانی نێو پێستی ئەم نەفەرە تاو تاو blur کەین. لە خوارەوە tool ەشکەمان هەیە، عەکسی ئەو ئیش دەکاتن، sharp ی دەکات، تیژی دەکات، زیاتر بە دیاری دەخی. لە شوێنێک لە شوێنەکان ڕەنگە ئیشت پێ بێتن، نازانم ئەجە چ زۆریە چ کاتێک تەوا ئەوە تۆی بەڕێز ئیشت پێ دەبین. و من ئێستا ئەو کونانەی کەوا لێرە هەیە ئەگەر بمانێ بە تەواوەتی sharpen ی کەین، بە تەواوەتی بە دیاری بێخین، هیچ focus ەک هیچ layer ەکی نەبێتن، کلیکی پێدا دەکەی دەبینی کاتێک کەوا تۆ کلیک دەکەی هەتا کلیک دابگری هەتا دەگاتە ئاستی سوتاندن و لەناوبردنی خودی پیکسڵەکانیش. بەم شێوەیە چی لێ دەکاتن؟ sharp ی دەکاتن زیاتر بە دیاری دێخی. ئێستا با تۆزێک مبالغە نەکەین، کەم کەمە بە دیاریان بێخین، بڵێین ئەوەی کەوا ئێستا لێرە بوونی هەیە بینەوە سەر ئێرە ناتوانین دەستکاری تەواوی تەواوی blur ەکەی بکەین، چونکە ناگاتەوە ئەوەی پێشترێک کە خۆی چۆن بووە وەک خۆی لێ نایەتەوە. بۆیە بە هەر شوێنێکی دادەینی چ دەکاتن؟ برێن sharp ی دەکاتن. عەینەن دەتوانی strength ەکەی زیاد کەی، قوەتەکەی زیاد کەی زۆر بە خێرایی ئەوەی کەوا تۆ مەبەستە گەرەکتە بەدەستی بێنی. لە کاتی sharp کردندا بەم شکل و شێوەیە دەبینی چیە؟ sharp ی کردیە و وەروا سوتاندیتی، وەروا زیاتر بە دیاری خستیە لە باتی ئەوەی کەوا لێڵی بکە. زۆر چاکە، ئێستا بینە سەر tool ی دواتر کە لێرە هەیە، ئەوەش بین ئەوە زیاتر تێکەڵکێشکردن و شێواندن و تێکەڵکردنە، لێڵکردنی ئەو شتەیە کەوا تۆ بڵێن مەبەستە. ئەویش بە شکلێک لە شکلەکان برین کار و سوودی خۆی دەبێتن. نمونە ئێستا من بێنە سەر smuggle، کاتێک کەوا تۆ کلیک دەکەی، کاتێک کەوا تۆ کلیک دەکەی یەکسەر هەڵدەستی بە تێکەڵکردنی پیکسڵەکانی ئەو وێنەیە، بە تێکەڵکردنی پیکسەکە پیکسڵاتی ئەو وێنەیە تێکهەڵکێشیان دەکات بە شکلێک لە شکلەکان. دەتوانی کاتێک کەوا تۆ فکرەیەکی دیزاینت هەیە بیرۆکە لەمەش وەربگری بە جۆرێک لە جۆرەکان. بۆیە ئەمە ئەو سێ tool ە بوو کەوا ئێستا ئێمە لێرە باسمان کرد. لە هەمووی مهمتر ئەوەیە کە sample all layer ەکە active بێتن تاوەکو گۆڕانکاریەکان برێن زیاتر بکەوێتە سەر چێ، بکەوێتە سەر ئەوەی کەوا ئەو layer ە نوێی کەوا تۆ کردوتەوە، بکەوێتە سەر ئەو layer ەی کەوا دەستکاریت کردووە بە جۆرێک لە جۆرەکان. هەروە ڕەنگە بۆ شاردنەوەی لۆگۆش ئیستیفادەیە بیتن، کاتێک کەوا لۆگۆیەک دەبینی شتێک دەبینی نەتەوێ لە وێنەکە دەرچی بیشێوێنی بەم جۆرەی لێ بکەی. ئیدی کارکردنی چۆن چۆنیە و لە چ شوێنێک بەکاردێتن ئەوە لە کاتی ڕۆژانە کاتێکەوە تۆ خەریکی کارەکانی خۆتی بێگومان ئیشت پێ دەبێتن.